خوێندکەرانی بەڕێز و خۆشەویست ئەم کاتتان باش ئێستەینە سەر سێکشنی 2 DNA structure لە چاپتەری 8 بە نۆتێک دەست پێەکەین کە ئەڵێ by the early 1915s most biologists accept DNA as the hereditary material کەواتە لەو کاتەیە ساڵی 1950کان زۆربەی زۆری زاناکان بڕوایان وابوو کە DNA is a genetic material in most of organism. طبعا لە ساڵی 1950کانە ئەم شتانیان نەیەزانی زاناکان. یەکەم DNA structure. طبعا DNA structure we will explain in this section. واتە سەکشنی 2. DNA structure یەکێک بلو شتانی کە نەیانەزانی بزانین ئەی دووهەم شت چی بوو کە لەسەر DNA نەیانەزانی DNA replication. DNA replication ئەمەیان لە سەکشنی 3 باسیەکەین انشاءالله لە سەکشنی 3 بەنسبەت DNA how DNA store hereditary information بۆ منە eye color, hair color, skin color, weight, height, intelligence, shape of the face. ئەمانە چۆن hereditary information transformەکەن چۆن کۆنترۆلێکە DNA ئەوە لەگەڵ transmission of the hereditary information ئەوش بە هەمان شێوە direct cell function. ئەم سیانە هەرسێکیان لە سەکشنی چەند باسیەکەین سەکشنی 4 کەواتە لە سەکشنی 4 باسی ئەەکەین کە چۆن DNA کۆنترۆلی genetic informationەکە لە چیە لە ئینسانە یا لە ئۆرگانیزمەکانە کەواتە ئەم سیانە هەرسێکیان لەکەیە باسەکەین لە سەکشنی 4 کەواتە ئێمە لە سەکشنی یەکەمە باسی history DNA recovery discovery of the DNA مان کرد لە سەکشنی 2 structure of the DNA لە سەکشنی 3 کە زۆر مهمە باسی DNA replication ناکەین چۆن DNA replicate-ەکە لەم سەکشنی 4 باسی ئەمانەیەکە کە چۆن DNA story hereditary informationەکە. ئێستا با بینە سەر زانایەکی کە ئەویش واتسۆن و کریکە. ئەوان تا ئێستا چەند زانامان خوێندووە ئەوانی کە لە جنتیکا بەشدار بوون مندل کە لەسەر گاردن پی ئیشی کرد گرفت کە لەسەر ستریپتۆکۆکس نیمۆنیا ئیشی کرد ئەڤێری لەسەر ستریپتۆکۆکس نیمۆنیا ئیشی کرد هێرشی ئانچەیس لەسەر باکتریۆفەیج و ئەوانە ئیشان کرد. ئەمەژ یەکێکە لە دوو زاناکان واتسۆن ئان کریک. واتسۆن ئان کریک واتسۆن و کریک دوو زانا بوون هەستان کۆمەڵی شتیان دیاری کرد تەوان نۆبل پرایزیشان وەرگرت لە مێدیسنە نۆبل پرایز. واتسۆن و کریک و وەزانەیەکی کیش بوو بەڵام لە کتێبەکەتان باسی ئەو زانایە ناکە کەواتە واتسۆن کریک یەکێک لەو شتانی کە دۆزیانەوە واتسۆن ئان کریک determine the structure of DNA. کەواتە ئەگەر هاتەوە لە ئیمتحانوتی کام زانایە which science home science that determine the structure of the DNA ئەڵێ واتسۆن ئان کریک. Home science that determine the DNA is hereditary substances in the bacteria ئەڵێ ئەڤێری. اینجا ئەگەر وتی home science that determine the DNA is hereditary substances in the virus ئەڵێ هێرشی ئانچەیس. ئەی واتسۆن و کریک چیان دۆزیەوە determine the structure of the DNA. Structure of the DNA. By the 1953 Watson and Crick had put together a model. Model, what is the meaning model? Model DNA ئەوەیە کە تۆ لە کۆمەڵی ماتریال DNA دروستکەی بۆی visible بن خەڵک بیبینێ بتوانێ بیبینێ و بە ئاشکرا بزانێ DNA سرکتەرەکەی چۆنە. مۆدێلی DNA ئێستا سێرچان بۆ کەم زین کۆمەڵی مۆدێلی DNA مان هەیە لە گوگل. طبعا دوایەوە کە سەرچم کرد ئەمە جامز واتسۆنە ئەمەشان کریکە هەردووکیان بەیەکەوە لەم تەل و شیش و ئەوانە مۆدێلێکی دیێنیان دروست کرد. ئەگەر ئەوانەی کە شارەزا بن لە DNA ئەمە شوگەرەکەیە ها ئەوە شوگەرەکەیە ئەوە بریتێ لە مۆدێلێک لە DNA کە دروستیان کرد لە شیش و تەل و ئەو شتانە کەواتە ئەوەیە مۆدێلەکە مۆدێلی DNA. بینەوە سەر مۆدێل ئەو مۆدێلی کە باسمان کرد و پیشانممان structure of the DNA ئیتر بەهۆی ئەو کە زانیان DNA چۆنە یەکێک لەو شتانی کە زۆر گرنگە ئەمەیە ئەبێ باش بیزانی. Watson and Crick proposed that the DNA is made up two chain ئەتوانی بڵێ
two sequence ياخد أتواني بلاي or strand هیچ فرقێکی نییە ئەوە ئاگاداری ئەوە بن ئەگەروتی two chain two sequences two strands يعني أوا هيج كشيء كينيا that wrap around each other يعني بشوي هنا يكي كان axis نيو أو كان wrap به يعني around each other both of them are around each other in the form of the double helix وكو أويكا لم رسمات هاتيها استأوا لول بوا بشوار دوري أو ستراندكي كان يعني هاردو كان لول بون طبعا أما نيوكلاسة أما خانيكا أو نيوكلاسة كيتي أو هي كروموسومة سيريكا چەندین جار ئەم هنا بڵین ئەو لول بووە پێوترە DNA سوپەرکۆلین سەریکە ئەمە جارێک کرۆمۆسۆمێک سوپەرکۆلینێکە ئەوەش کۆیلینێکی کە ئەوەش کۆیلینێکی کە ئەمەش بۆ خۆی کۆیلینێکی کە ئەوەش کۆیلینێکی کە ئەمەش ڕاپ ئەراونتی ئیسەدەر ئەوە بۆ ئەوەی کە کچ بێت واتە بۆی جێگەی بێتەوە لە ناو نیوکلۆسە بچووکە تاوان درێژی DNA 1.7 و داخلیش نییە اینجا ئێستا ببینەوە سەر هناك wrap around each other in the form of the double helix أتواني أمش بنوسي double spiral زور اعتيادية أتواني بلاي double helix or double spiral يعني spiral in shape إن جاء لشيء أجي winding spiral staircase يعني DNA لا لو اشتأتش لا winding spiral staircase واتا لا بيجيكي لولبو جا the final model طبعا كومال غلط يعني تاكر خوي actually ام فكريان لاهين بردبو لا زانايك بناوي روزالين فرانكلين بلام او تاوي نكرد او روزالين فرانكلينا نيتواني إشاكي تاوكا با كانسر مرد ئیتر واتسۆن و کریک ئەهاتن ئیشەکان تاو کرد و جایزەی نۆبڵیان بۆ خۆیان وەرگرت هەر بەوە بزانن کە ئەڵێ واتسۆن ئانکری relied on the other scientists واتە اعتیمادیان کردە سەر ئیشی زانای تر مەبەستی ڕۆزالینە to develop their DNA model یعنی ئەوان واتسۆن و کریک اعتیمادیان کردە سەر کۆمەڵی ئیشی زانای تر وەکو ڕۆزالین فرانکلین کە نەیتوانی ئیشەکە بگەێنێتە ئەخیر لە ساڵ 1962 بالضبط ساڵ 1962 واتسۆن و کریک جایزەی نۆبڵیان وەرگرت کە بەڕاستی قابلیشان نەبوو قابلی ڕۆزالین فرانکلین بوو ئەمە بەنسبەت ئەو هستریکە لەسەر DNA structure ئێستەینە سەر نیوکلیۆتاید طبعا نیوکلیۆتاید بریتیە لە سەبیونتی DNA وەکو چۆن پرۆتین لە ئەمینۆ ئەسید پێکاتەوە پرۆتین لە ئەمینۆ ئەسید پێکاتەوە گەر ئێمە تیبڵێک دروستکەین سێری ئەم تیبڵە بکەن کە دروستم کردووە نێکلیس یعنی ملوانکە بزانین تەزبیح یان ملوانکە لە چی پێکاتەوە نێکلیس لە بیت پێکاتەوە بیتس کەواتە سەبیونتەکەی بریتیە لە بیتس ئەمانە هەمویان وا دانێن ماکرۆمۆلکولۆن یان پۆلیمەرن و مۆنۆمەرەکانیان یان سەبیونتەکانیان بریتیە لەو شتانی کە لە تەنیشتیانە نووسن بۆ نێکلیس consists of many beats. How about the proteins? Protein consists of amino acid. Amino acids. How about the glycogen? Glycogen consists of molecule of glucose, subunit of glucose. How about the DNA and RNA? It consists of many nucleotides. Nucleotide is subunit of DNA and RNA. Glucose subunit of glycogen, amino acid, protein, and we have fat or lipid have two subunit, glycerol and fatty acid. أو داخلني بس أم شواريان أم سيانيان داخل راستكي لاني بأنالوج بيتو بلي نيكليس بيت بروتين بوشاي ياخد بلي نيكليس بيت glycogen بوشاي ياخد عليه DNA and RNA لتي بيكاتو عليه نيوكليوتايد زور بچوكا لا DNA ئەگەر سەیری ئەم ڕسمە بکەین وتمانەمە یەک خانەیە بزانە خانە هیچ بەچاو نابینڕێ یەک نقطەی ئایسمۆڵێک یەک پۆینتی ئایسمۆڵێک وەرگرە 50 سێڵی هەیە هەر سێڵێک و نیوکلۆسی هەیە لە ئینسانە هەر خانەیەک 46 کرۆمۆسۆمی هەیە each cell contains 46 of the chromosome each chromosome consists of supercoiling of the DNA ئەمە هەمووی DNA compact کراوە packaging کراوە دی
ئەوش طبعا پرۆتینی کتایبەتیە لە ناو DNA کە پێوتری هیستۆن داخل نییە ئێستا ئەوە DNA ئەوە DNA دێ زوو بالضبط ئەمە نیکلۆتایدە وەلو ئەبێ شوگەر و فۆسفێت گروپەکەشی تیاابێ بەڵام ئیترەوە نیکلۆتایدە نیکلۆتای سەپیونتێکی زۆ بچووکی DNA کاتە بابزانین نیکلۆتاید لە چی پێکاتەوە نیوکلیۆتاید لە چی پێکاتەوە هەر نیکلۆتایدێک لە DNA باجارە بابزانین DNA خۆی چییە نیوکلیک ئەسیدە نیوکلیک ئەسید واتە ئەو ئەسیدەیە کە لە ناو نیوکلۆساتەتی made up to long chain ئەوە باسمان کرد also called strand repeating subunit called nucleotide each nucleotide consists of the three parts واتە لە سێ بەشی سەرەکی پێکاتەوە یەکێک لەوانە 5 کاربۆن شوگەر ئەمە توانی بڵێ چی بڵێ دیۆکسی رایبۆز شوگەر دیۆکسی رایبۆز شوگەر دیۆکسی رایبۆز شوگەر کەواتە ئەتوانی بڵێ 5 کاربۆن شوگەر ئەتوانی بڵێ دیۆکسی رایبۆز شوگەر ئان فۆسفێت گروپیش ئەتوانی بڵێ PO4 PO4 کەواتە PO4ەکە بریتێ لە چی هەر فۆسفێت گروپەکە لەگەڵ ئان نایترۆجینەس بیس چەندین جار ئەمە هاتوتەوە لە بەکلۆریاڵەیە نیکلۆتاید لە چی پێکاتەوە ئەڵێ یەک 5 کاربۆن شوگەر ئەو دیۆکسی رایبۆز شوگەر فۆسفێت گروپ ئان نایترۆجینەس بیس زۆر باشە ئێستا بابینە سەر نیکلۆتاید وتمان نیکلۆتاید لە سێ بەش پێکاتەوە 5 کاربۆن شوگەر نایترۆجینەس بیس لەگەڵ فۆسفێت گروپ 5 کاربۆن شوگەر نایترۆجینەس بیس لەگەڵ فۆسفێت گروپ یەکەم جار 5 کاربۆن شوگەر ئێمە نیکلۆتاید لە DNA شاهەیە و لە RNA شاهەیە وایە بەڵێ وایە لە RNA نیکلۆتاید 5 کاربۆن شوگەرەکەی PO3 رایبۆز بەڵام لە DNA پێوترێت دیۆکسی رایبۆز فەرقی ئەم دوانە چییە ئەڵێ دیۆکسی رایبۆز contain less 1 oxygen molecule than the ribose ولو ئەمە لە کتێبەکاتیان نیە بەس بەداخەوە لە بەکلۆریا هاتوەتەوە what is the difference between ribose and deoxyribose ribose contain 1 oxygen molecule 1 oxygen atom than deoxyribose 1 oxygen atom than deoxyribose بەڕێزان هەر بۆز بۆ معلوماتان ئەمە 5 کاربۆن شوگەرە ئەوە کاربۆنی ڕقم 1 کاربۆنی ڕقم 2 کاربۆنی ڕقم 2 کاربۆنی ڕقم 3 کاربۆنی ڕقم 4 ئەوش کاربۆنی ڕقم 5 لە دەرەوەی ئەم ڕنگەوەیە ئەوە ئۆکسجینە ئەگەر کاربۆنی ڕقم 2 OH بوو PO3 رایبۆز ئەگەر H بوو PO3 دیۆکسی رایبۆز کەواتە دیۆکسی رایبۆز یەک ئۆکسجینی کەمترە کە ئەبێ ئالێرە OH بێ ئەگەر رایبۆز بوو هەر ئەوانەیە کەواتە ئەوەی کە تۆ لەسەر تۆ مەفروزە و بیزانی ئەم سترەکچەرەیە ئەگەر پێنتاگۆنێکە بینی لە ناو دیانی سترەکچەرە ئەڵێ ئەوە 5 کاربۆن شوگەرای جا ئەگەر RNA بوو ئەڵێ رایبۆزە ئەگەر DNA بوو ئەڵێ دیۆکسی رایبۆزە هینە سەر فۆسفێت گروپەکە دائیمەن بە ئەم سێرکڵە هێماکرێ یعنی لە DNA سترەکچەرە هەر ئەو شتەخڕەت بینی یەکسەر ئەڵێ ئەوە فۆسفێت گروپە ئەمێنێتەوە نایترۆجینەس بیس بازای نایترۆجینەس بیس چییە نایترۆجینەس بیس ئەڵێ کۆنتین نایترۆجین کاربۆن اینجا ئەمەی بۆ ئیزافە ئۆکسجین کەواتە نایترۆجین و کاربۆن و هایدرۆجین و هەروەها هایدرۆجینیش ئەوە هایدرۆجینیشمان بۆ زیاد کرد باشە بەڵام دوای باسی ئەەکەین ئەم ئۆکسجینە یەک تۆز ئەکسپشنی تایە ئەوە هایلایت دەکەین باشە کەواتە لە نایترۆجین و کاربۆن و هایدرۆجین و ئەوانە پێکاتەوە ئەم ئۆکسجینە ئەخینە ئێرە ئەو هایدرۆجینە ئەخینە شوێنەکەی چکە با تۆزێ بکەوێتە ئاخیرەوە زۆر باش کەواتە لە کاربۆن و هایدرۆجین پێکاتەوە من ئەزانم کە نایترۆجین بۆیە پێوترە نایترۆجینەس بیس چونکە نایترۆجینی تایە ئێوە بە پێی پێناسەی پرۆنستت خوێندوتانە هەر شتێک ئەکسپتی هایدرۆجین بکە ئەوە پێوترێ بیز بۆیە پێوترێ نایترۆجینەس بیس چونکە ئەکسپتی هایدرۆجینەکە ئەگەر دۆنێتی هایدرۆجینی بکردایە و کاتە پێوترێ ئەسید بەڵام وەکو تۆتەڵی دیێنەی خۆی ئەسیدە بەڵام بەس ئەو پارتی وەکو ئەسیدێک بڵین ڕەفتارەکەت
لبروي هيدروجين ايون accept هيدروجين ايون اكا بو بيوتر nitrogenous base. nitrogenous base دو جورا يان بيورينا كدبل رينga او دبل رينga دبل رينج او رينج او رينجيكا يان single رينga بيوتر pyrimidine single رينga while purine double ringer. جا purine كانش دو typen. We have two types of the purine, guanine and adenine. guanine ka abbreviation ki A كان بيوتر guanine guanineش بريتيلا چی؟ بريتيلا G كواتا أمسين G كواتا أدينين و guanine أمانا purine و double ringen بەڵام پایرمیدینەکان بریتین لە سایتۆسین و سایتۆسین ئەبریڤیشنەکەی بەچی ئەکرێت سی باشە ثامینیش بە تی باشە کەواتە دائیمەن پیورینەکان لەگەڵ پایرمیدینەکان جیاوازن پیورینەکان دەبڵ ڕینگ پایرمیدینەشەکانیش چۆنن سنگل ڕینگن جاگەر من سترەکچەرێکی دیێنەی دروستکەم ئەبێ ئەمەی تیابێ بڵین نیکلۆتایدە سۆری ئەگەر سترەکچەری یەک نیکلۆتاید دروستکەن ئەبێ شوگەرەکەی تیابێ ئەبێ نایترۆجینەس بەیسەکەی تیابێ و ئەبێ فۆسفەیت گروپەکەی تیابێ تکایە ئەم تێبینێ بنووسن دائیمەن خوا شوگەرەکە ڕێک ئەکەوێتە نێوان فۆسفەیت و نایترۆجینەس بەیسەکەەوە چونکە ساڵێکیان بەم تەسەسوولە هاتووە ئەڵێ چۆن بڵین ئۆردەری نیکلۆتایدەکان چۆنە ئەڵێ فۆسفەیت شوگەر نایترۆجینەس بەیس ئەمە ڕاستە ئایپی نییە یاخود دەڵێ نایترۆجینەس بەیس شوگەر فۆسفەیت فەرق ناکە گرنگەوەیە شوگەرەکە شوگەری 5 کاربۆن شوگەرەکە لە ناو ڕاستە بێ ئێستا سترەکچەری یەک نیکلۆتایدتان بۆ دروست ئەکام بەڕێزان ئەمە ڕێک یەک نیکلۆتایدە لە گوگل سەرچم کرد بۆی یەک نیکلۆتایدە ئەو فۆسفەیت گروپەکەی وتمان بە سێرکڵ قیاسەکرێ ئەوە شوگەرەکەیە کە ئەکەوێتە بتوین ئەو دوانە یعنی بتوین بەیس کە ئەمە نایترۆجینەس بەیسەکەیە نایترۆجینەس بەیسی بڵین پیورینە ئیتر لەوانی ئەدینین بێ لەوانی گوانین بێ ئەمە شوگەرەکەیەتی کە پێنتاگۆنە ها بە پێنتاگۆنەکانی ناسیتەوە بۆشەوە ئەمەشان دیتێڵەکەیەتی دیتێڵی نایترۆجینەس بەیس و لەگەڵ شوگەر و لەگەڵ فۆسفەیت گروپەکەی ها PO4 ئەوە شوگەرەکەی 5 کاربۆن شوگەر ئا لێرە هایدرۆجین هەیە ئەگەر هایدرۆجین هەبوو ئەو نیکلۆتایدێکی DNA ئەگەر OH بوو ئەو نیکلۆتایدێکی RNA ئەمەش ئەدینینیش لە زمنی کوێ دەبڵ ڕینگەکانە کە پیورین طبعا نیکلۆتایدی هینیشمان هەیە نیکلۆتایدی بڵین پایرمیدینیشمان هەیە ئەگەر ئەمە سنگل ڕینگ بوو ئەو کاتە پێوترێ نیکلۆتایدی پایرمیدین ئەو پایرمیدینەکانیش وتمان یان ثایمینە یان سایتۆسینە طبعا نیکلۆتایدێکمان هەیە پێوترێ یۆراسیل لە چیا هەیە بەس لە RNA هەیە لە بری ئەوەی کە تی نییە یۆراسیلی هەیە کەواتە لە RNA تی نییە لە بری ئەوە چی هەیە U هەیە instead of the thymine in the RNA have no T in the RNA but instead of the T RNA have uracil طبعا هنا صار نوتيك زور مهمة except بنوسن except adenine all nitrogenous base contain oxygen molecule بۆیە وتم ئەم exception ئاگاتان لێ بێ all nitrogenous base for example G T C all of them are contain oxygen carbon hydrogen nitrogen بەڵام ئەی ئەدینی لە چی پێکاتەوە just nitrogen carbon hydrogen لەبرۆ زۆر گرنگە ئەوە بزانن لێرەیە ئەمە ئەدینینە ها لێران نووسراوە ئەدینین چی تایە هایدرۆجینی تایە نایترۆجینی تایە نایترۆجین بەڵام هیچ مۆلکولێکی ئۆکسجینی تیانە کەواتە تۆ بەوە ئەدینین ئەناسیتەوە لە ڕاستیە ئەدینین بەوە ئەناسیتەوە بەڵام نایترۆجینەس بەیسەکانی کە لە 4 ئلیمنت پێکاتەوە کاربۆن هایدرۆجین نایترۆجین ئەمە
ئەچێتە کۆمپۆزیشنی CTGO بەڵام تەنها سێ ئیلیمنت بەشداریەکە لە بڵین نایترۆجینەس بیسی ئەدینی ئەمە بەنسبەت نیکلۆتایدەوە. ئەگەر بتانەوێت یەک نیکلۆتایدی هین ببینن یعنی یەک نیکلۆتاید لە DNA کە ئەمە وابزانیان دوو جاریان سێ جارە لە بەکلۆریە ئەم سترەکچەرە هاتوتەوە ئەوە نایترۆجینەس بیسەکەیە کێزانێ ئەمە پیورینیان پارمیدینە مادەم سنگل ڕینگە کەواتە ئەوە پارمیدینە یان فامینە یان سایتۆسینە یان تیە یان سیە ئەی ئەمەیان ئەمە شوگەرەکەیە دیۆکسیڕایبۆزە دیۆکسیڕایبۆز شوگەرەکەیە ئەها پێنتاگۆنە ئەوش فۆسفێت گروپەکەیە. ئەگەر یەک نیکلۆتاید لێرە دیاریکەین یەک نیکلۆتاید لە DNA دیاریکەین ئالێرە ئەوە نایترۆجینەس بیسەکەیە ئەوە شوگەرەکەی ئەوە فۆسفێتەکەی یەکێکی کە ئالێرە ئەگەر دیاریکەین بۆ نمونە ئەمە نایترۆجینەس بیسەکەیە نایترۆجینەس بیسی ئەدینین و ئەها دەبڵ ڕینگە ئەوە شوگەرەکەیە ئەوە فۆسفێت گروپەکەیە بادانێکی کە دیاریکەین ئەوە فۆسفێت گروپەکەیە ئەوە شوگەرەکەیە ئەوەش نایترۆجینەس بیسەکەیە ئەوە شوگەرە ئەوە نایترۆجینەس بیسە ئەها تاوان ئەوە نایترۆجینەس بیسە بە هەمان شێوەیە کەواتە لە ڕپیتێک لە سکوێنسی چی پێکاتوە لە ڕپیتێک لە سکوێنسی نیکلیۆتاید پێکاتەوە نیکلیۆتاید ئیتر ئاواڕە ئەوەش ستراندەکەی کێ بەو شێوە. بینە سەر ئەو پرسیارە ئەڵێ how is the DNA double helix similar to a spiral staircase ینی بۆچی DNA لە spiral staircase چێ ینی بۆچی لە spiral staircase چێ ئێمە هەموو شتێ شوبهاندنە ینی similarity لە بینی spiral staircase و DNA چییە ئەڵین because the alternating sugar and phosphate واتە sugar and phosphate لێرەیە ئەوە sugar phosphate ئیتر ئاواڕەها لێریشا جوان دیارە ئەوە sugar phosphate ئەمە represenتی چیەکە هاندریل ینی دەستکی پێیژەکە of the staircase while the base pair and ئەتوانی بڵێ base pair and nitrogenous base form steps هەموو پێیژێک ستێپی هەیە ستێپەکانی بریتی لەمانەها ئەوە بریتی لە base pairەکان what is the meaning base pair ئەوەیە کە یەک نایترۆجینەس بیسی ستراندێک لەگەڵ نایترۆجینەس بیسی ستراندێکی کە بە هایدروجین بۆن کۆنێکتەکرێ پەیرێک دروستەکەن پێوترێ base pair ینی nitrogenous pair with the other nitrogenous base of the other strand کەواتە ئەمە nitrogenous baseێکە طبعا ئەوەش بنووسن we have 3.2 ضربی دا پاوەری چەند دا پاوەری 9 چی nitrogenous base کەواتە 3.2 nitrogenous base مان هەیە base paiری پێوترێ n لە چیە in DNA of the human کەواتە 3.2 ضربی دا پاوەری 9 base pair مان هەیە لە DNA بزان چەند زۆرە یعنی 3.2 ضربی دا پاوەری 9 دانی ئاوامان هەیە لە DNA ئەوە هەموو یەک base pair ئەوە یەک base pair ئەوە دوو base pair ئەوە سێ base pair ئەوە base pair ئەوە base pair ئەوە base pair 3.2 ضربی دا پاوەری 9 base pair مان هەیە لە DNA structure کەواتە ئەتوانین بڵین 3.2 ضربی دا پاوەری 9 step مان هەیە لە DNA ئەگەر وەکو staircase سێری DNA بکەین بەڕێزانینە سەر لەیبڵکردنی ئەم ڕسپانە با قەڵەمتان بەدەستەوە بێ و مەلزەمەکەشتان لە بەردەستا بێت چونکە ئەم ڕسپانە هەمووی مهمن و لە بەکلۆریا هاتوونەتەوە کێ پێمەڵەیە ئەی چییە ئەی بریتە لە فۆسفێت گروپ بی بەڕێزان دائما لە DNA پیورین پیر ئەبێ لەگەڵ پایرمیدینە وەکو چۆن ژن و پیاو ئەبن بە ژن و مێردی یەکتری پیورین و پایرمیدینی ژن و مێردی یەکترین دائیمەی خوا پیورین و پایرمیدین پیر ئەبن لەگەڵ یەکتریە بەچی بە دوو هایدرۆجین بۆن یان سێ هایدرۆجین بۆن جا ئەگەر دیقەتی بەی دائیمەی خوا
كبيرميدينا بينوسن لاي خوتان C كبيرميدينا pairs with guanine by 2 hydrogen bonds دوباره كما C كبيرميدينا C is pyrimidine pairs with G and is purine by 3 hydrogen bonds C pair with G by 3 hydrogen bonds while A pairs with T by 2 hydrogen bonds أما قانون يعني أجر 2 hydrogen bond بيني أو يكسر لي أدينين وثامينة أجر 3 hydrogen bond بيني أو كاتالي سيجيا أجر 2 hydrogen bond بيني علي 8 أجر 3 hydrogen bond بيني علي سيجيا إنجا شون أو كدياريا كي بلين شون أدينين وقوانين كدياريا كي إسما دبل رينga أو 3 hydrogen bond كاتا أم بيرا أبي بتشي بي سيجي بي أما ينسيا يان أو ينسيا بالتأكيد أو السيا أمش أنا بيجي باشا ليرا كان هيدروجين بوند هي 2 هيدروجين بوند هي واي أو 2 هيدروجين بوند كاتا أم بيرا أبي تشيبن أي تي كام يان أيا أما أيا يان أو يان بي أيا يان دي علي أما مادام دبل رينga أما أدينينا أمشان أبي بثايمينا عادي أمام بودياري كان يا كم جار سيري شاكي سيري 3 هيدروجين بوند كاكي يان 2 هيدروجين بوند بيم بلن أما 3 هيدروجين بوند يان دوانا تولي 3 مادام سيانا بيركا بيباتشي سي جي باشا ما تو اويكا كامان سي بي كامان جي بي جي لبر اوي بيورينا امان ابي بجي امشان ابي بسي بوشي ودياريكي جاي نسال ليبل كردني ام رسمه اي ابي فوسفيت جروب بي وتمان ام بيرا ابي با 80 اي تي كاتب بي ابي با تي لناو كاني كانوا سي بيرميدين بلام ام ليبل دي أبيبا A وأبيبا بيورين والسيش أبيبا هيدروجين بوند between A and T E أبيبا تي deoxyribose sugar X أبيبا one nucleotide هنا صار رسمة كي دوا لا بري دوا أو أم رسمة دو جارها توتولا بكالوريا كيف يملا H A deoxyribose sugar عفرين أما چند هيدروجين بوند ها بدوت كردوتي 3 هيدروجين بوند لبيني كيو كيا C كاتب بيه بچي G باشا F دوای باسيكين او بيوتر covalent bond خوتان بينوسن دوای باسيكين أما يان 2 هيدروجين بوند 2 هيدروجين bond between these 2 bases أما بيوتر T كاتب أما بيبا A أدينين كاتا سي أبيبا أدينين بي أبيبا جوانين أي أبيبا ديوكسيرايبوز شوجر وتمان دي أبيبا فوسفيت جروب دي فوسفيت جروب إي أبيبا هيدروجين بون إفيش أبيبا كفالنت بون كتوزي كا إشالا بوتان باس أكان إنجا برزان أوا استركشري يك نيوكليوتايد ليك لستراندكان أقل ليبلكين أما نيتروجينوس بيسا بايريميدينا يان سي يان تي يان سي يان تي بايرميدين سي تي اما يان بنتو شوغركه واتا 5 كاربون شوغر دي اوكسيرايبوز وامشان فوسفيت جروبكه اما دو بوند مان هي اما بوند كان اوش بوند كان ام بوند the bond that located between nitrogenous base and sugar is not included while the bond between the phosphate and deoxyribose sugar is called covalent bond. So the covalent bond located between deoxyribose sugar and phosphate group and other bond located between sugar and nitrogenous base isn't included. And the structure of the DNA illustrated in this figure. أما بتمان يك نيوكليوتايد ها أو فوسفيت جروب كي أو نيتروجين أو شوجر كي أو نيتروجينوس بيس كيتي ديسان فوسفيت جروب شوجر فوسفيت جروب نيتروجينوس بيس فوسفيت جروب شوجر نيتروجينوس بيس يعني أجر تو أما سيلكت كي
يعني اگر اما select كي بون منا بعمل اگر اما select كم يعني اما يك هني تا اما او يك نيوكليوتايد تا او يك نيوكليوتايد تا بون او يك نيوكليوتايد تا ابي يك نيوكليوتايد تا فوسفيت و شوجر و نيتروجينوس بيس كتابه نيوكليوتايد تا ها فوسفيت جروب شوجر نيتروجينوس بيس اینجا بوندی که زور گرنگ و بیزان اوه بونده پیوتره bond located between phosphate group and sugar is called covalent bond. امان فوكس مع خصص ريك ستراند كيش اين نشتا او ستراند كيش اين نشتا phosphate group sugar phosphate group sugar phosphate group اینجا the nitrogenous base in the DNA structure face toward the center of the DNA face toward the center of the DNA. A nitrogenous base of one strand connect to the nitrogenous base of the opposite strand by hydrogen bond. اما سي هيدروجين بوند دي قريبا سي جي اما سي هيدروجين بوند دي سن جي سي امان دو هيدروجين بوند اي تي امان دو هيدروجين بوند تي اي بوشو كواتا دائما دو هيدروجين بوند double hydrogen bond triple hydrogen bond exists in the DNA structure. وتمان رولة كيا دائما او رولة ابي بيزان او رولة بريتيلا شي purine pairs with G pyrimidine همو جاري purine و pyrimidine بيربن لقل يكتريا أبي أو قانون بيزاني باشا بزان بيورين كانوا كل شيء وكو أدينين and guanine وكو أدينين and guanine و أجر سيري إيرب كان أدينين and guanine adenine pairs with what? T by 2 hydrogen bonds و a G أين شد pairs with C by 3 hydrogen bonds. أما قانونه بيزان دائما purine paired with hydrogen bond by G hydrogen bonds. We have two types of the hydrogen bond, either 2 hydrogen bond or 3 hydrogen bond, according to the types of the base. These two bases are purine, and these two bases is pyrimidine. So اگر بينو سر structure DNA لرا دائما شوجر وفوسفيد جروبك لينكن لجالكتريا وأشنا سر ستراندك بالضبط أشنا سر ستير هاندريلي ستير كيسك while the base located or face toward the center of the DNA. And we have two types of the bond in the DNA. Two bonds of the DNA. Two bonds exist in each DNA molecule. One of the bond is called covalent bond. This subject is very important. Please focus on it. Pay attention to covalent bond and hydrogen bond. Bond hold DNA together. أبي دوشد لرا بيزاني يا كميان what is the role of the these bond and what is the location and role of these bonds. Covalent bond. What is the role of the covalent bond? Nucleotides along each strand are connected by covalent bond. So each strand mean a strand. We can say a strand. So one strand of the DNA have nucleotide, sequence of the nucleotide, repeated sequence of the nucleotide, alternative sequence of the nucleotide. These nucleotides along each strand, along one strand, are connected by covalent bond. This is the importance of the covalent bond. What is the location of the covalent bond? Located between deoxyribose sugar of one nucleotide and phosphate group of the next nucleotide. So how can we describe this covalent bond? Located between phosphate group of one nucleotide
phosphate group of one nucleotide and sugar of the next nucleotide. أتوانين أواشي لبكين بونمنا أما أتوانين describe أو covalent bond بكين located between phosphate group of one nucleotide and sugar of the next nucleotide. يعني دائما لكاتي وتني covalent bond بعد دو nucleotide تابع first nucleotide and second nucleotide باشتر واحد. أما بالنسبة covalent bond بالنسبة hydrogen bond طبعا بيش أو يباسي hydrogen bond كين لفولترنكا دا nitrogenous base pairity دا nucleotide base pairity يعني each full turn of the DNA. What is the meaning of the each full turn of the DNA? From this point to this point is called one full turn. Look like one wavelength in the physics. One wavelength. One full turn contain 10 base pair. واتا دانا جود nitrogenous base تاع بابي جمري 1 pair 2 pair 3 pair 4 pair 5 pair. اما لنيو تيرنا 5 تاع لنيو وكي كيشا 5 تاع او 1 2 3 4 5 كواتا ليرا 1 pair 2 pair 3 pair 4 pair 5 pair ليرشا 1 pair 2 pair 3 pair 4 pair او 5 pair كواتا د pairيتيا ل 1 full زور باشا كواتا ليك full تيرنا 10 pairيتيا اگر وتي half تيرن او كاتالي 5 pair nucleotide pairيتيا. هنا صار hydrogen bond يج اين شد location هي location and role. What is the location of the hydrogen bond? Located between two strands. Nitrogenous base of one strand. Nitrogenous bases of one strand are connected by the nitrogenous base of the opposite strand. جوابي نو سر ديسان رسمك سيري إيرب كان أما nitrogenous base كان ها أدينين ثايمين guanine cytosine ليريشا guanine cytosine adenine thymine. Nitrogenous base of one strand are connected to the nitrogenous base of the other strand by hydrogen bond. So located between two bases of the two opposite strands of the DNA molecule. غلطة بلاي hydrogen bond located between sugar. غلطة بلاي located between phosphate of two nitrogenous base. Ali just located between nitrogenous base of two strands of the DNA molecule. اشتواني بلاي located between two nucleotides of two strands of the DNA molecule. بلام زور دقيق نية. باش تروى رك nitrogenous base كا nitrogenous base كان لكان بيك أو با connecting لجالكتريا أو بلاي باشترا. كواتا علي nitrogenous base of one strand connect to the nitrogenous base of the opposite strand by hydrogen bond. While nucleotide literally nucleotide of one strand of a strand of the DNA are connected by covalent bond. أو بالنسبة hydrogen bond لقل covalent bond. Role hydrogen bond here. Hydrogen bond between the bases help hold the two strand or two chain of the DNA double helix together. يعني hydrogen bond وأكاد أو دو strand ده بيكوا هالجيران. بنوس النوت تيب hydrogen bond are broken down by يعني break down by freezing heat helicase enzyme على رابطان اسم helicases enzyme لقال heat لقال RNA polymerase كواتا RNA polymerase سيشتا break down three things that break down the hydrogen bond are helicases an enzyme that exists in the each nucleus, heat, and RNA polymerases. RNA polymerase also is enzyme that catalyze formation of the RNA from the DNA template. So we have two types of the hydrogen bond, 2 and 3. أول ما باسكرت يترخوتان بيخنو
جابينا سلام برسيارة. طبعا برسيارة الله why DNA double strand are uniform widths. بوشي DNA بوشي uniform widths يعني same widths. ما بستي width أعمى widths ما بستي بالضبط اللي ربو إيرا بيوتري widths اللي ربو إيرا أما بيوتري widths سيري أو widths كونستانتا لقل أو widths كالي راحي يعني أو widths أنا هموي أين يكن لبرشي الله in each pair of the one in each pair يعني لا هر pair يكا بون نتو بسيري أم pair بكا دائما سري كان بايرميدين أو سركي أكثر بيورين أي ليريا أين شد بيورين بايرميدين بويا purine pyrimidine make the DNA have uniform weights. اینجا هنا سر nitrogenous base كان أمانة من هموي باس كردو بس بسريعي بتانا خدمو nitrogenous bases وثمان بوشي بيوتري base because accept hydrogen atom accept hydrogen أكا بيزا مواتا alkaline pH كي لحوزاترا face toward the center of the DNA molecule. Phosphate group and sugar are identical in all DNA molecule. أما phosphate group و nitrogenous base phosphate group لقل sugar sorry لحمو DNA كاجا هي فيروس به هي بكتيريا به هي بروتيستا به هي plant به animal به هر كامن به phosphate group هر phosphate group شوگریش هر شوگرا بلام اوی كجاوازا اوردري nitrogenous base كان ثامين و ادينين و ثامين و سايتوسين ريغوكو كتاب وها همو كتابك لقاغز بيكاتو لبيبر بيكاتو بلام لتركاني فرقه وردكاني فرقه سنتنس و باراغرافكاني فرقه كات الدي ان اي همو اورغانيزم ليكاچه اي لچي اجازن لثايمين و ادينين و ثايمين و غوانين و انا شوازي سكوينس كان چون ريزبو او هنا بيت فرقات nitrogenous base and their chemical structure sometimes is called ring. Inja, how can you distinguish please اما باش بیو بگرن چون امانه ناسی تو چکا تاسه سه جار هاتو توله بکلو دو جار هاتو توله بکلوری آخر جار ام جاره بولمانی دو هاتو که امتحانی تمهیدی کرا چون امانه ناسی تو جاره اما پیورین او پیرمیدینه بابی نسر پیورین چون ام دوانه اناسی تو اما ادینین اما گوانین طبعا یکم جار که مادم دبل رینگ یکسر علی اما پیورین اگر سنگل رین بو علی پیرمیدینه بين سر ام دوانا چون ناسيتو مثلا اگر ما هاتوتي اما ادينين يان غوانين تو چي يكيد اگر اكسجيني تيابو او غوانين اگر اكسجيني تيانبو او ادينين يعني يكم جار سيري رينكب كي يكم لحظه سيري رينكب زان دبله يان سنجله اگر دبلو دوايا سيري اكسجين كبك كواتا يكم جار بزان دبل رينga يان سنجل رينga او زاني ما دبل رينga زور باشا ما دبل رينga اینجا سری اکسیژن که اگر اکسیژنی تیابو او گوانینه اگر اکسیژنی تیانبو او ادینینه که تو دانوان زور آسان اتوانی جای کینو بنسبت پیرمیدین ثايمين و سايتوسين ثايمين مثيلي تا مثيل جروب بلام ام امينو جروبي تا كواتا سايتوسين امينو جروبي تا بلام ثايمين مثيل جروبي تا مثيل جروبي تا CS3 تا يعني اس دوتا بوش وإناسيتو ولو كالامتحان هاتو جاري كان أمان هاتو بلين أو ثامين هاتو وتي which of the following what is the structure that labeled that illustrated in the figure نسرابو purine pyrimidine sugar phosphate يعني هر زورة أسانة طولي أو pyrimidine مادام أرز single ring هنا صار complementary bases شيا complementary bases اويكا كارغاف داينا زانايكا بو بناوي إيروين كارغاف observation كر كلا DNA structure percentage adenine يكسانا ب percentage ثايمين and percentage cytosine يكسانا ب percentage guanine كواتا اما اگر چي به DNA double strand به اگر اما DNA double strand به والله اگر single strand به شرط نيه مثلا the single strand DNA percentage adenine isn't equal with the percentage of the thymine and percentage cytosine isn't equal with the percentage of the guanine
بس just in DNA double strand the percentage of adenine is equal to percentage of thymine and the percentage of the cytosine is equal to the percentage of the guanine. أو كداينا أما إيروين كارغاف أم ياسايا أما الرولة كداينا إيروين كارغاف وتي percentage of adenine is equal to percentage of guanine. باش so أتواني أمش بنوسي الله percentage of purine كأما دو جار هاته الامتحان percentage of purine is equal to percentage of pyrimidine ويكساني شبه چند هر دو percentage كا ويكساني شبه لصار پنجا سبوتان پروفكم مثلا با example لك بينينو اگر اي يكسان بوبا بيست يلا اي يكسان بوبا اما طبعا جيفنا اي تي يكسان بچن تي يكسان بچن زمزان تي يكسان بتأكيد يكسان ببيست زور باش مادام تي يكسان ببيست اي سي يكسان بچن و جي يكسان بچن سي و جي يكسان بچن ببي امرو ليك همانا percentage هميان كوت percentage يعني صد و يستا اي يكسان ببيست تي يكسان ببيست كواتا بيست و بيست چنكا اما هر دو كان چنكن هر دو كان بهر دو كان وكاتا چن 40% تكا بهر دو كان كواتا امش چنيان بو مينتو 60% so percentage C يكسانه بس C percentage G يكسانه C percentage كواتا انجا ورا بيورين كان كوب كرو بيورين كوب كرو كيزانه بيورين كان يكسانه بشي بيورين كان يكسانه بوي كهايلايت يكم اما بيورينا باشا امش بيورينا و كاتا چی C plus beast يكسانه بچن يكسانه با 50% زور باشا هذه باي بيرميدين كانش كوكينو بيرميدين كانش يكسانه بچن بيرميدين كانش او بلين ام رنگه يكم او بيرميدينا و اوش بيرميدينا و كواتا اكاتا چی ايش اكاتا beast plus C و اوش اكاتا چن هر دوكان اكاتا 50% كواتا دائمي خوا بيورين يكسانا ب 50% بيرميدين يكسانا ل 50% دائمي خوا ودائما خوا ل DNA نسبة بيورين بو بيرميدين نسبة بيورين بو بيرميدين يكسانا بچان بهم الان يك بيك اما زور كرنگا كواتا هر كاتيكي كانباتي بآساني اواني تر ادوزيتوا بوشو استبون منخوتان او برسارة اما بدوزنوا اويكا ها نسرا in the plants DNA nucleotide percentage thymine C كواتا percentage اوان چي خوتان بدوزنوا بيا زحمت اینجا وتمان ئەگەر DNA کا پەرسەنتێجەکان یەکسان نەبوون بۆ نمونە پرسیاری بە کلۆریە بەداخەوە لە کتێبەکەی شاتیان نیە بە هیچ شێوەیەک ئەم پرسیارە لە کتێبەکەتانە نییە ئەو کاتە هاتەوە لە ئیمتحانی تر چار نییە ئەگەر نایترۆجینەس بەیسەکان یەکسان نەبوون بۆ نمونە ئەمە نایترۆجینەس بەیسی چییە؟ نایترۆجینەس بەیسی ثایمینە پاتێڕنەکەی کامەیە؟ ئەمەیە ها دوورن لە یەکەوە باشە أي نيتروجينوس بيسي guanine لقل نيتروجينوس بيسي cytosine أها يكسانين علي لبر أوي يكسانين because percentage of C isn't equal with the G and also the percentage of A isn't equal with the T so this DNA is single strand دائما أما given الامتحاني بكالوريا رك أما given if you have the following percentage of the nucleic acid
C equal to 31%, G equal to 23%, A equal to 20%, and T equal to 26%. From this information, this DNA is single strand, double strand, RNA single strand, DNA double strand. شتێکی ئەلۆ بابەت هاتەوە باش بیرم نەمەوە بەس تۆڵی ئەمە لەبەرەوەی تی تایە DNA single strand و لەبەرەوەی پێرسەنتێجەکان یەکسانی لەوانەیە تەلەبە پرسیارکە باشە مامۆستا ئەگەرم دوانەیە یەکسان بن مەسەرەن سی و جی یەکسان بەڵام ئەی و تی یەکسان نین هەر ئەڵێ single strand دەبێ هەر چواران دوو یەکسان بن ئینجا ڕاستە. بەنسبەتینەوە بەنسبەت ئەم تێبینیە ئێوە ئینشەڵا لە ترانسکریپشنا باسیەکەین کە چۆن ئێمارنی ترانسکریپتە بێ لە DNA ینی DNA ترانسکریپشنە بێ ئەبوو ئەبێ بە ئێمارنی تۆ لە ئیمتحانی بەکلۆریە هەر چۆنێک هاتەوە ئەم تێبینیە من بەس ڕەئی خۆمە ڕەئی خۆم وایە لە ئیمتحانی بەکلۆریە ئەم دوانە یەکسانەکەی بە یەکتری لە ئیمتحانی بەکلۆریە ئەم دوانە یەکسان کەن بە یەکتری تکایە ئەڵێ بۆ نمونە ئەگەر لە DNA پەرسنتێجی ئەی یەکسان بوو بە 20 ئەو کاتە لە RNA ئەمە تاوان لە چیە ئەوە چاکی کەم لای خۆشتان RNA سۆری DNA ئەو کاتە پەرسنتێجی یۆراسیل یەکسانە بە چی ئەڵێ ئەمەیان پەرسنتێجی یۆراسیل یەکسانە بە DNA RNA so ئەگەر ئەمە گیڤن بوو تاوان ئەمە گیڤن بوو گیڤنە ئەڵێ پەرسنتێجی یۆراسیل چەنە تۆ یەکسانەکەی بە پەرسنتێجی ئەدینین نەک ثایمین نەک سایتۆسین نەک گوانین ئەوان بۆ نمونە من لە ئیمتحانە بۆ نمونە ئەمە تێمێ ئەی پەرسنتێج یەکسانە بە چەند مەسەلەن یەکسانە بە 21 تی پەرسنتێجەکەی یەکسانە بە for example 21.4 یان 0.3 ئەگەر وتی یۆراسیل پەرسنتێجەکەی یەکسانە بە چەند یەکسانە بە چەند تۆ ئەڵێ پەرسنتێجەکەی یەکسانە بە چەند یەکسانە بە 21 نەک 21.3 باشە ئاوای هێنیکەن ئیتر من ڕائەکەی خۆم ناڵم لە برۆی کە ستە لە بەسەری لێ تێک نەچێت بینە سەر کارگافز ئەڵێ کی ئەندرستانتێک بوو بۆ ئەندرستان ئەڵێ یان کیەک بوو بۆ ئەندرستاندی structure of the DNA مە ئاسان ئەڵێ because base pairing rule base pairing rule وتمان بریتێ لە چی cytosine in one strand on one the strand of the DNA pair with the guanine and opposite strand and adenine pair ئەمە تەواویکەین with the thymine ئەوە تەواویکەن بێ زەحمەت بەو شێوە base pairing rule کەواتە ئەڵێ چی C paired with the G T paired with the A ئەوەمان باس کردو یعنی سەر complementary bases یعنی چی یعنی ئەگەر بۆ نمونە من A T C G T A G C T ئەوانەم هەبوو لە ستراندێکە باش ئایا هەمان کۆپی هەیە لە ستراندەکەی کە بۆ نمونە ئەمە one of the strand of DNA باش other strandەکەی چۆنە ئایا other strandەکەی چۆنە ئایا کۆپی ئەمە با کۆپی کەم ئەمە هەڵەیە یان هەڵە نییە زۆریش غەڵەتە بۆ چونکە کۆمپلیمنتەری یەکترین نەک ئایدنتیکەڵ کەواتە DNA کۆمپلیمنتەری یەکترین نەک ئایدنتیکەڵ کەواتە مەبەستی چیە لە کۆمپلیمنتەری مەبەستی وەیە ئەگەر ئەی لە ستراندێکە هەبوو کەواتە بەرامبەرەکەی تێبێت بەو شێوە ئێستا تەواویەکەین ئەی ئەگەر لە ستراندێکە هەبوو بەرامبەرەکەی بێ بەچی تی دوای ئەوە کێزانە چییە T AA GG CC AA TT GG sorry CC and G A ئەوە پێوترە complementary کەواتە other strand is complementary to the
opposite strand ئەمە پێوترێت complementary bases زۆر باشە. Complementary nature of the DNA has two important یەکەمیان complementary nature of the DNA has two function. یەکەمیان hydrogen bond ئەمە زۆر مهم نییە. Hydrogen bond that located between the base help two strands of the DNA molecule together. دومیان complementary nature of the DNA help how explain replicate بمبخشن لبروي كات نماوە ئەمە لە دەرسی داهاتوو لە سەکشنی سێ باسەکەین چۆن DNA replicate دەکا بەهۆی complementary کەواتە before the cell division one strand of the DNA يعني ئەگەر DNA بۆ نمونە ئەگەر هین کات ناچار بووم باسی کەم بۆ نمونە ئەم دوو ستراندە با هایلایت کەم مەسەرەن ئەمە ستراندە کۆنەکەیە ئەمەش ستراندێکی کەیە زۆر باشە. ئێستا ئەگەر ئەم DNA replicate بکە ئاوا جیابنەوە لە یەکتر یەکەم جار جیابنەوە اینجا ستراندێکی تازە exactly لەمە بۆ نمونە ئالێرا دروست ئەبێ. ئێستا ئەم ستراندە تازە کەلەرەکەیە گۆڕم ئەیکەم بە شین بۆی بزان کە ئەمە تازەیە چاولیە ئەوە ستراندێکی تازەیە ئەوەش ستراندە کۆنەکەی کاتە ئەم ستراندە کۆنە ئەبێ بە قاڵب بۆ ستراندێکی تازە. ئێستا ئەمە پێی ناوترێ ئەمە پێوترێ old ڕاستە ئەمە پێوترێ چی پێوترێ old ڕاستە ئەی ئەمە پێوترێ چی new کێ بوو بە old ئەمە پێوترێ template یعنی قاڵب ئەمەش پێوترێ چی complementary. ئێستا ئەمە مۆلکوڵێکی دێنی how about this strand ئەینەنش ستراندێکی تازە ستراندێکی تازە لەسەر ئەمە دروستە بێت و لە تەنیشتی ئەمە دەیانین ئاوە کەواتە ئەمە پێوترێ چی پێوترێ new و ئەمە پێوترێ old و پێش ئەوترێ چی template. ئەمە لە دەرسەکانی داهاتووە لە سەکشنی سیا ئینشەڵا باسیەکەین بمبورن ئێستا زۆر لەسەری ناڕێن ئاڵێ ئەگەر complementary nature نەبێت ناتوانێت ئەو DNA replicate بکە. ئێستا دوو مۆلکوڵی DNA لە چی لە مۆلکوڵێکی کۆن دروست بووە. ئێستا با بینە سەر چی بینە سەر ستراندی DNA identical each other ئەوشمان باس کرد لەبەر یەک کەلیمێ ئەمە لەبەرکەن کافیە بەس ئەوەنە لەبەرکەن یعنی بۆچی DNA identical نین بۆ DNA identical نین ئەی چین complementary بۆ لەبەر base pairing rule. چۆن base pairing rule چۆن دترمنی ئەوەکە ئەڵێن ئەگەر ستراندێک A هەبوو یەکسەر لە ستراندەکەی کە ئەی دانینیانتی ئەڵین تی چکە ئەوە base pairing ڕوڵە ئەگەر لە ستراندێکا سی هەبوو لە ستراندەکەی کاچی دانی یەکسەر جی باشەگەر لە ستراندێکە تی هەبوو لە بەرامبەرەکە چی دانین ئەی ئەگەر لە ستراندێکە جی هەبوو لە ستراندەکەی کەچی دانین سی ئەمە پێوترێ base pairing rule ئەڵێ لەبەرەوەی base pairing rule هەیە کەواتە identical یەکترینین بەڵکو چی complementary یەکترین. اینجا با بینە سەر ئاخر شت base sequence. What is the meaning of the base sequence? Base sequence ئەگەر یەک ستراند لە DNA وەرگری یعنی تۆ فۆکەس بکەیتە سەر یەک ستراند ئەوە پێوترێ چی پێوترێ base sequence the order of the nitrogenous bases on a chain واتە تۆ یەک ستراند سەیری بکەی ئەوە پێوترێ base sequence. بەڵام complementary دوو ستراندە اینجا ئەمەش ئەم تێبینیش لە بەکلۆریا هاتوۆتەوە تکایە فۆکەسی بخەنە سەر ئەمە ministry exam question ئەڵێ DNA لە چی و چی پێکاتوە وەلەو لە کتێبەکەی شانیە کاربۆنی تایە بەڵێ هایدرۆجینی تایە بەڵێ چکە هەموو شوگەرێ کاربۆن و هایدرۆجین و نایترۆجینی تایە ئەمە لە ڕایبۆزەکەیە هەیە نایترۆجینەس بیسیش ئەوە هەر زۆر تایەتی فۆسفێت گروپیش هەر تایەتی کەواتە ئاوا لە بەریکەن چۆن پی یعنی ئەوە لە DNA و هیوادارم سەرکەوتوو بن سپاسدان دەکەم خواتان لەگەڵ